بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه اجمعین اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت تجعل الحزن اذا ما شئت سهلا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما. خۆشەویستان، بەڕێزان، هاوسەرانی بەڕێز، دایکان و خوشکانی بەڕێز، برا بەڕێزە و ڕێزدارەکان و بەسەنگەکان. لە زنجیری شازدەهەمین لە بابەتی هاوسەرێتی هەنگاو بە هەنگاو بە خزمەت ئێوەی بەڕێز دەگەینەوە. ئەو هەنگاوەی ئەوڕۆ کە لە خزمەت ئێوەی بەڕێز باسی دەکەین ئەویش خاڵێکی زۆر زۆر گرنگە کە ئەویش باسی چیە؟ دایکایەتی، بەختەوەری ئافرەت لە دایکایەتیدایە، یەعنی دایکایەتی یەکێکە لەو نیعمەتانەی کەوا خوای گەورە سبحانه وتعالی لە بۆ ئافرەتی داناوە. ڕەنگە لێرەدا برایانی بەڕێز برێن باشە چ پەیوەندی بە پیاوان هەیە؟ وەڵاهی برا بەڕێزەکان ئەو دایکایەتیەی کە هەر خوشکەکی بەڕێز خوا وەکو نیعمەتەک لەگەڵی دەکا چەند سوودی هەیە لە بۆ ئەو ئافرەتە 10 ئەوەندەش دەتانی برێین ئیستیفادەی هەیە لە بۆ باوکەکە یەعنی ئەو باوکە ئەو پیاوە ئەو برێین هاوسەری ئەو ئافرەتە کە منداڵەکەی هەیە کە تام و چێژ لە دایکایەتی دەبینی ئەو پیاوەش سوودێکی زۆر زۆری لێ دەکا هەست بە بەختەوەریەکی زۆر زۆر دەکا کاتێک کە ئەو منداڵە کە ئەو خێزانەی خۆی دەبینی منداڵەکەی وی لە باوەشدایە بەختەوەریەکی زۆر ڕوو لەو ماڵەی دەکاتن لۆیە دایکایەتی نیعمەتەکی زۆر زۆر گەورەیە کە خوای گەورە سبحانه وتعالی لەگەر ئافرەتانی کردووە و لەگەڵ ماڵ و خێزانەکانی هەموو ماڵ و خێزانەکی کردیە نیعمەتی منداڵ نیعمەتەکی زۆر گەورەیە خوای گەورە لە قورئانی پیرۆز وەسفی ماڵ و منداڵ دەکا بەچی؟ بە زینە کە دەفەرموێ، المال والبنون زینە الحیاة الدنیا. ئەی موسڵمانان، ئەی خەڵکینە بزانن ماڵ و منداڵ هەموویان ئەوانە زینە الحیاة الدنیا، جوانین لە ژیانی دونیا، زینەن، زینەیە، ڕازاوەی ژیانی دونیایە، ئاوەدانی ماڵەکانە، دڵخۆشی دڵی دایک و باوکەکانە، دەور و بەرەکە دڵیان خۆش دەبی داپیرە باپیرە بەو منداڵانە، لۆیە منداڵ نیعمەتەکی زۆر زۆر گەورەیە کە خوای گەورە سبحانە وتعالی دەیبەخشێ بە هەر خانەوادە و خێزانەک. خوای گەورە لە قورئانی پیرۆز کە وەسفی جوانیەکانی ژیانی دونیا دەکا کۆی دەکاتەوە لە چەند شتێک، زین للناس حب الشهوات من النساء، خوای گەورە دەفەرموێ ئێمە ڕازاندیتمانەوە، حب الشهوات، ئەوەی کە مایەی حەز و ئارەزووە لە بۆ هەموو مرۆڤێک، هەموومان کۆ کردتەوە لە چی؟ من النساء، لە جوانی ئافرەتدا، ئافرەت خۆی لە خۆیدا نیعمەتێکە خوای گەورە خەلقی کردیە لە بۆ مرۆڤەکان، من النساء والبنین، لە دوو ئافرەت کە ئینسان ژنی هینا چاو دەبڕتە چ؟ منداڵ، حەزی لە منداڵە، من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخیل المسومە، ئینجا دوای ئەوەی کە ماڵ بوو، ژن بوو، ئەوجە منداڵ بوو، ئەوجە ئینسان حەز لە پارە و پوول و دەوڵەمەندی دەکا، حەز لە خانی و باڵەخانەی باش دەکا، بزانە والقناطیر المقنطرة من الذهب والفضة والخیل المسومە، ئەوجە حەز دەکا دەرێ وەڵای سەیارەکی باشم هەبایە شتێکی چاک بوو پێم لە عەردی ببایەوە، ئەها بزانە لۆیە والخیل المسومة والانعام، ئەوجە ئەگەر ئینسان بازرگانیەکی باشی هەبایە، دەستکەوتێکی باشی هەبایە لە لەو شتانەی کەوا پارە و پور و ماڵ زیاد دەکا، لەوانە والانعام مەڕ و ماڵات، ئاژەڵداری کە سەرچاوەی خێر و بەرەکەت و قازانجە لە بۆ مرۆڤەکان، والانعام والحرث یان کشتوکاڵ. یان هەر ئیشێکی بازرگانی، کەواتە یەکێ لەو نیعمەتانەی کە خوای گەورە لەگەر عەبد و بەندەی خۆی دەکا ئەوەیە کە. خوای گەورە نیعمەتت لەگەر بکا ماڵەکەت ئاوەدان بکاتەوە بە منداڵی ساڵح بە منداڵی باش بەڵام ئەوەی مایەی بەختەوەری ئینسانە چیە؟ منداڵی ساڵحە نەک هەر منداڵ زۆر جاری وایە منداڵ دەبێتە دوژمن ها خوای گەورە دەفەرموێ انما اموالکم واولادکم فتنە زۆر جار ماڵ و منداڵ دەبتە مایەی تاقیکردنەوەی ئینسان دەبێتە مایەی لەدەستچوونی دینی ئینسان دەبێتە مایەی لەدەستچوونی کەڕامەتی ئینسان دەبێتە مایەی دەستخەڕۆبوون و نەمانی ماڵ و سەروەت و سامان و سومعەت و کەڕامە بە سەبەبی ئەو هەموو ساڵەی کە ئەتوو ئەو سومعە و کەڕامەت کەڕامەتت بە مراکەچا خڕ کردتەوە کوڕەکەت هەمووی بە یەکجاری لە عەللاگەکی یەکا و فڕێی دەداتن بزانە لۆیە منداڵی ساڵح نیعمەتە منداڵی دیندار نیعمەتە لۆیە کاتێک کەوا پێغەمبەران داوایان کردووە لە خوای گەورە داوای منداڵیان نەکردیە بە موتڵەقی نا بەڵکو داوایان کردیە ربی هب لی من الصالحین خوایە ئەگە پێم دەبەخشی منداڵێکی لە ساڵحانم پێ ببەخشە منداڵی ساڵحم پێ ببەخشە ئەوە نیعمەتە ئەوە مای چاو ڕوونیە ئەوە دەبتە مای چاو ڕوونی لە بۆ دایک و باوکە لۆیە دایک ئەوەی کە تام و چێژی لێ دەبینی و باوک حەز بە نیعمەتی ئاوەدانی ناو ماڵەکەی دەکا بەوەی ئەو منداڵەیە لۆیە یەکێ لەو نیعمەتانەی کە خوا دەیبەخشی بە تایبەت بە دایک نیعمەتی دایکایەتیە، نیعمەتی دایکایەتی نیعمەتێکی زۆر زۆر گەورەیە کە خوا لەگەر عەبد و بەندەکانی دەکاتن. لە یەک لە سایتەکان خینمەوە دەڵێ ئافرەتەکە بووە ئەو ئافرەتە پرۆفیسۆرە بووە واتە مەرحەلەی کۆلێژی بڕیوە، دەرچووی کۆلێژ بووە، لە پاشان ماستەر و دکتۆرا، ئینجا تەڕەقی هەموو ئاستەکانی عیلمی بڕیوە حەتتا گەیشتە دەرەجەی پڕۆفیسۆرە. لەو کاتەدا تەمەنی نزیکەی 50 ساڵ بووە. بە تاقی تەنیا لە ناو خانووەک دەژیا ئەو ئافتە. پشتی دیوارەکەی پشتی هەمووی شەهادە بوو. هەمووی شەهادە، ئەوە شەهادەی ماستەرەکەیتی، ئەوە شەهادەی دکتۆرایەکەیتی، ئەوە شەهادەی فەخری فرانە دەوڵەتە، ئەوە ئەوە ئەوە، هەموو دیوارەکەی ئاوا پەردەپۆش کرابوو لەگەل شەهادەکانی. ئەو ئافرەتە دوای تێپەڕینی ئەو عومرە دوور و درێژە کە تەمەنی لە 50 ساڵ نزیک ببۆوە، ئینجا دایکی نەمابوو، بابی نەمابوو، خوشکەکانی ئەوەی مێردی کردبوو ڕۆیشتبووە ڕێی خۆی، براکانی هەموو ژنیان هینابوو، بە تاقی تەنیا لە خانییەکی زۆر گەورە لەگەڵ خەدامەکەی دەژیا. ئەو ئافرتە ئەو ئافرەتە دەڵێ سەردانیم کرد، کاتێک سەردانیم کرد زۆر بێزار بوو، زۆر بێزار بوو، وتی ئەو شەهادانەی دەبینی هەمووی لۆ خۆت ببە. دەرێ ئەمن زۆر دەردەدڵیم کرد بخۆزگە ئەمنیش وەچ تو بمخین بە ئەو ئافتە کە دەرێ سەردانی ئەو ئافتە پڕۆفیسۆرەی کردیا وەڵاهی دەرێ ئەمن زەرەرم کرد پەشیمان بوومەوە خۆم بە قوربانی منداڵان کرد و خۆم بە قوربانی مێردی کرد و ها ئەو ئافرتە دەڵێ چاوی پڕ بوو لە فرمێسک پڕۆفیسۆرەکە وتی ئەو شەهادانەی دەبین لە پشت سەرما هەمووی لۆ خۆت ئەو ماڵ و سەروەت و سامانەی کە هەیتم هەمووت دەدەمێ هەموو بەس تەمەنا دەخوازم یەک سەعات منداڵێکی خۆم لە باوەش بگرم هەموو ئومێد و ئاواتی من ئەوەیە سبحان اللە بزانە نیعمەتی دایکایەتی نیعمەتێکی زۆر زۆر گەورەیە لۆیە بەڕێزان و خۆشەویستان منداڵ نیعمەتێکی زۆر گەورەیە کە بەڕاستی لەو نیعمەتانەی کە خوای گەورە سبحانە وتعالی لەگەر عەبد و بەندەکانی یەکە لۆیە یەکێ لەو هەنگاوانەی لە کاتی هاوسەرگیری ئینسان کە پێویستە بەڕاستی بە نیعمەتی خوای بزانی کە لەو هەنگاوانە هەڵسوکەوتێکی جوانی لەگە بکا ئەویش نیعمەتی باوکایەتی و دایکایەتیە باوکایەتی و دایکایەتی نیعمەتێکی زۆر گەورەیە هەموو باوکێک ناتانی باوکایەتی بکا هەموو دایکێکیش ناتانی دایکایەتی بکا باوکایەتی و دایکایەتی هونەرە باوکایەتی و دایکایەتی دەبی بەهرەیەکە خوای گەورە دەبی بداتە عەبد و بەندەکانی خۆی لۆیە بەڕێزان و خۆشەویستان بەڕاستی هەڵسوکەوت کردن لەگەر منداڵ لەگەر ئەو نیعمەتەی خوای گەورە ئینسان دەبی بەڕاستی زۆر زۆر هەستیار و زۆر زۆر ئاگەدار بیتن ئەوەی دایک ئاسوودە دەکە ئەوەی خێزانەکان بەیەکەوە دەبەستەوە ئەو منداڵانەیە لۆیە منداڵ یەکێکە لەو نیعمەتانەی کە خوای گەورە سبحانە وتعالی وای کردیە کەوا ئەو خێزانە بەیەکتر ببەستێتەوە، ژنەکە، پیاوەکە لەگەل یەکتر. خوای گەورە لە قورئانی پیرۆز کە باسی نیعمەتی منداڵ دەکات چ دەفەرموێ؟ ربنا یەکێک لە دوعای داواکاری عیباد الرحمن. تەبعەن ئەوانە دوعا دەکەن دەپاڕێنەوە لە خوا بە کۆمەڵە سیفاتێکی زۆر جوان خوای گەورە وەسفیان دەکا. یەکێ لە دوعاکانی عیباد الرحمن بەندە خاڵیسە ڕاستەقینەکانی خوای گەورە ئەوەیە چ دەرێ؟ ئەی پەروەردیگارا هب لنا پێمان ببەخشە من ازواجنا لەو خێزانانەی کە بە ئێمەت دایە، و ذریاتنا لەو منداڵانەی کە پێت بەخشین، قرە اعین کە ئەو منداڵانە ئەو خێزانانەمان ببنە چ؟ مایەی چاوڕوونیمان. کەینێ منداڵ دەبتە چاوڕوونی دایک و باوکێ؟ ئەو کاتەی ئەو منداڵە ساڵح بی، ئەو کاتەی ئەو منداڵە سوڵحاو بی و پەیوەندی و پەیوەستی پەیوەست بی بە خوای گەورە سبحانە وتعالی، پەیوەست بی بە ئەمر و فرمانەکانی خوای گەورە، ئەو منداڵە دەبتە منداڵێکی ئەو تۆ هەم لە دنیایێ دەبێتە سابات و سێبەر لەسەرت، هەم لە دواڕۆژ و لە قیامەتێ دەبێتە مایەی چاوڕوونی و خۆشحاڵی ئەو دایک و باوکەی. لۆیە بەڕێزان و خۆشەویستان منداڵی ساڵح، منداڵی چاک ئەو منداڵەیە کەوا پەروەردەیەکی دیندارانە و خواناسانە و چاک بکرێ بەرەو ڕێی خوای گەورە هەنگاو بنێتن ئەوە منداڵی ساڵحە ئەو منداڵەیە ئەتوو لەبەر سێبەری دەحەسێیەوە لۆیە مەسەلەی دایکایەتی و باوکایەتی بابەتێکی فطریە سروشتی طبعی ئینسان وایە هەموو کچ و کوڕەک ئاوات و ئومێدیان وایە بچنە ناو پرۆسەی هاوسەرگیری کە چوونە ناو پرۆسەی هاوسەرگیری یەکەم ئومنیە و ئاواتی هەموو ژن و پیاوێک ئەوەیە کە ببنە دایک و باوک کە منداڵیان ببیتن ماڵەکەیان ئاوەدان بیتەوە بە منداڵی ساڵح بۆیە پیاوچاکان لە پێغەمبەران زۆر جاران خوای گەورە سبحانە وتعالی بە شێوازی موعجیزە منداڵی دایتە دایتە پێغەمبەرانی پێشوو لە تەمەنی زۆر هەڵکشاندا منداڵی پێیان بەخشیە دیارە ئەو منداڵە مایەی نیعمەتەکی خوای گەورەیە لۆیە خوای گەورە بە موعجیزە ئاسا منداڵی بەخشیە بەو پێغەمبەرانە. یەکێش تر لە لەو خاڵانەی کە زۆر زۆر گرنگە منداڵ سەرچاوە و کانیاوی خۆشەویستی و سۆزە لە بۆ دایک و باوک یەعنی زۆر جار تەمەشا دەکەی ژن و پیاو یەعنی هاوسەران لەگەڵ یەکن کاتێک کە منداڵێکیان دەبی خۆشەویستیەکەیان زۆر زۆر زیاتر دەبیتن ئەو منداڵە دەبێتە پردەک لۆ بەیەکگەیشتنێک و بەهێزبوونی پەیوەندی نێوان ئەو ژن و پیاوە. لۆیە بەڕاستی ئەو خاڵە زۆر زۆر مهیمە، منداڵ هۆکارێکە لۆ پەرەسەندن و گەشەسەندن و گەشەونماکردنی خۆشەویستی سۆز لە ناو ئەو عائیلەیە. یاعنی تەمەشا دەکەی ئەو ژن و پیاوە زۆر جار کە منداڵیان نییە ئافرەتەکە دەستەوە ماڵێ بابی تەوان چوونەوەکی ئاساییە یان کوڕەکە لەگەڵ خێزانەکەی دەستەوە ماڵێ باوکی چوونەوەکی ئاساییە ئەدێگە منداڵیان هەبی ئەو داک و بابە منداڵەکان لە باوشێ دەکەن ئەو منداڵن دەستە سەر پشتی داک و بابیان و سەرکۆشیان و یەعنی ئاوەدانیەکی زۆر عەجایب عەتف و حەنان و خۆشەویستیەکی زۆر عەجایب دروست دەبی لە بەینی ئەو دایک و باوکە و لەگەر ئەو منداڵانە حەتا لە کوردیاوی خۆمان قسەکی زۆر جوانەیە دەڵێ جەرگی دەرک بزانە فلذە الاکباد واتە پارچە جەرگی مرۆڤەکان کە بریتیە لە نەوە، نەوە زۆر زۆر خۆشەویستە حەتتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سبحان اللە گرنگیەکی زۆری بە حەسەن و حوسێن دایە، حەسەن و حوسێن نەوەی پێغەمبەری خوا بووە، کوڕانی کچی پێغەمبەر بوون سەڵات و سەلامی خوای گەورەی لەسەر بێ. ئەوجە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بڕۆ لە حەدیسەکان تەمەشا بکە پێغەمبەری خوا یەعنی زەوق و سەلیقەکی تایبەتی هەبووە لە هەڵسوکەوت کردن لەگە ئەو دوو منداڵە پەروەردەیەکی زۆر زۆر جوانی کردوونە یەعنی لە ناو ماڵەکەی خۆی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەگەر حەسەن و حوسێن لەسەر پشت لەسەر هەر چار پەری خۆی ڕۆیشتووە پێغەمبەری خوا حەسەن و حوسێن سواری سەر پشتی پێغەمبەری خوا بوونە ئینجا پێغەمبەری خوا دەیفەرموو نعم الراکب انتما باشترین سوار ئێوەن و نعم الجمل جملکما و باشترین شتیش کە ئێوە لە سواری سەر پشتی بن ئەو پشتیەیە کەوا منم کە ئێوە سواری سەر پشتی من بوونە بزانە ئەو زەوق و سەلیقە ئەو نەوعە تەبیعەتە ئەوە باپیرەکە لەگە چێ لەگەر منداڵەکانی یەعنی تەمەشا بکە ئەو سۆز و عەتفەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەعنی لەگەر بنەماڵە و لەگەر خانەوادەی خاتوو فاتیمە و ئیمامی عەلی کە زاوایتی. بە سەبەبی ئەو منداڵانە بووە. لۆیە بزانە دایکایەتی خاتوو فاتیمە، باوکایەتی ئیمامی عەلی یەعنی هۆکارێکی زۆر زۆر بە قووەت بوو لەو کاتێک کە ئەو منداڵانەیان بوو. ئیمامی عەلی دەفەرموێ کاتێک حەسەنم بوو چوومە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، گوتم یا رسول الله ئەو شەو خوای گەورە کوڕێکی داینێ. پێغەمبەری خوا فەرمووی ناوی چت لێنایە؟ وتم یا رسول الله ناوم لێنایە حەڕب. پێغەمبەر فەرمووی صلی الله علیه وسلم لا بل هو حسن، نا ناوی لێ بنێ حەسەن. دەفەرمێ دوای ماوەیەکی پێچوو ئەو جارە خوای گەورە کوڕێکیکەی دایدێ. چوومە خزمەت پێغەمبەری خوا فەرمووی یا رسول الله ئەو شەو کوڕەکمان بووە. پێغەمبەر فەرمووی وما اسمیته ناوی چیت لێناوە؟ وتم حەڕب. ئەی پێغەمبەری خوا ناوم لێ نایە حەڕب. پێغەمبەر فەرمووی لا بل هو حسین، نا ناوی بنێ حوسێن. بزانە تەمەشا بکە یەعنی ئیمامی عەلی وەکو زاوایەک دەستەکن پێغەمبەری خوا زاوە و خەزوراتی بەڕاستی ئەگەر باب ئاقر بی یەعنی ئینسان هاوسەرەکان لەگە یەکتر بزانە چ پەیوەندیەک دروست دەکە منداڵ لەگە ماڵە خەزورات لۆیە بەڕاستی یەکێک لەو سەبەبانە ئەوەیە کەوا بەڕاستی منداڵ هۆکاری سەرچاوەی خۆشەویستی و سۆزە لە بەینی ئەو عائیلە لەگەر ماڵە خەزورانی ئافرەتەکە و ماڵە خەزورانی پیاوەکە. خاڵێش تر یەکێ لەو شتانەی کە ئافرەت زۆر تام و چێژی لێ دەبینی و باوکیش بە هەمان شێوە ئەو ئەشکەنجە و ئازار و ناخۆشیەی کەوا دەیبینی لە کاتی حەمل، کاتێک ئافرەت کە دووگیانە لەو کاتەی حەملەکەی دادەنێ کە زۆر زەحمەتە لەو کاتەی کەوا شیر دەداتە منداڵەکەی ئەو هەموو شەونخونیە ئەو هەموو بەدەنگ بەتەنگ بەدەنگەوە چوونی منداڵەکەی و ئەو باوکە ڕەنجی شەو و ڕۆژ کەوا دەداتن لۆ بەخێوکردنی منداڵەکە هەموو ئەوانە تام و چێژی لێ دەبینی ئینسان. بەڕاستی هەست دەکا بە تایبەت کە دەبینی منداڵەکەی منداڵێکی ساڵحە لەبەر سێبەری حەسایتەوە زیاتر تام و چێژی لێ دەبینی لۆیە یەعنی تەمەشا دەکەی ئەو دایکە لەگەر ئەو هەموو ناخۆشیە ئەو جە خۆی بە قوربانی منداڵەکە دەکا نارێ ئەم بوومە نیوە ئینسان نارێ ئەمن وام بەسەر هات عەمەلیات کرام ئەوا و ئاوام بەسەر هات. خاڵیش تر گەو یەکەیش تر لەو شتانە دایک و باوک کە منداڵی بوو حەز بە دڵنیایی دەکا حەز بە دڵنیایی دەکا زۆر جاری وا بووە ژن و پیاو کێشەکی زۆریان هەبووە هاوسەران کە منداڵیان بووە ئارام بووینە کێشەکەیان بنبڕ بووە ئەو منداڵە بوویتە سەبەبەک لەوەی کەوا کێشەکەیان نەمینێتن هەندێک جاری واش هەیە یەکێک لە نیعمەتەکانی منداڵ ئەوەیە دایکایەتی و باوکایەتی، منداڵ دایک و باوکی خۆیان فێری ئەزموون دەکەن، بەرەو گەشە و نما دەکەن، دایکێک ئەگە نەزانی منداڵ بخێوکە، بەڵام کاتێک کە منداڵی دەبی ڕەنگە هیچ نازانیتن، بەڵام کە منداڵەکەی بوو فێری شەونخونی دەبی، فێری ماندی بوون دەبی، فێری حەفازە گۆڕین دەبی، فێری خاوێن کردنەوەی منداڵ دەبی، فێری ئەوەی دەبی شەو لە نیوە شەو بەخەبەر بێ، سبەینێ زوو بەخەبەر بێ لە بەخاتی منداڵەکەی، نانی بەیانیان ئامادە بکە لە بۆی منداڵەکەی دەنێرتە ڕەوزەی، دەنێرتە قوتابخانەی. بزانە هەموو ئەو شتانە هەن گۆڕانکاریە لە ژیانی ئینسان. ئەو باوکە کە دەبینی منداڵی دەبی مەسرەفەکەی زیاترە، هەوڵ و کۆشش و ماندیبوونی زیاتر دەکا لۆی پارەی باشتری بێتە دەست، لۆی منداڵەکانی بە باشتر و چاکتر بەخێو بکاتن. ئەوە بەڕاستی ناز و نیعمەتەکانی هەنگاوێکە، هەنگاوێک بوو لەو هەنگاوانەی کەوا لە بۆ هاوسەران کاتێک کەوا ماڵەکانیان بەختەوەر بکەن بەهۆی ئەو دایکایەتی و ئەو باوکایەتی و ئەو منداڵە چاوگەشانەی کە خوای گەورە وەکو نیعمەتەک پێیانی بەخشیوە. ئومێدەوارین خوای گەورە منداڵەکانمان بگێڕی بە منداڵی ساڵح و ئێمەش بگێڕی بە منداڵی ساڵح و چاکەکار لە بۆ دایک و باوکمان. آمین آمین والحمد لله رب العالمین.